ئەم کات تاماش بەڕێزان ئەمەی کە لە یددیوەکانی باوڵێن ئیبراهیم بێشێخ ئەو باوڵێن کەسێک لە ئەوروپاژی لەگەڵ بگومانیتیان لە ئەوروپاژی با گوێ لە وتەکانی بگرین پاشە ئەمەش یەکەین قسەمان قسەمان لەسەر قسەکانی دەبێت قسەمان لەسەر وتەکانی دەبێت بەس کوردی بزانانی ئەڵە تۆ دنیا و نەبینیوە. خەڵکی لا ئێمە ئەگەر بەس لە کوردستان نابژی نەشتە دەرەوەی کوردستان ئەڵە تۆ شۆ بینیوە ماڵا خۆی ئەو قسە ڕاست ئەو قسە بە ڕێزە ڕاست بەحل لە شارە زوراوی هەل لە هەولێراوی هیچ نەبینیوە. خۆی ڕاستە ئینسان چاکە بگەڕێ بەسەر زەویە شووی تر بینە، بەڵام ئەمە نیشانەوە نیەم زەلامە کە لە ویایەتر کەرە نابێتە نیشانەوە. زۆر ڕاستە ئەو قسە زۆر ڕاست بریتر ناوچەکە وابێ خەڵکەکە خۆی خراپ بنی تر بم زەلامە خراپە و خەڵکی ژەیە هەموو سەرزەوی گەڕاوە هەر خراپە نابێت بە مرۆڤ نابێت بەشەر. ئەو قسە ڕاست. باسی زمانەکە ئەکەین مرۆڤی کورد کە سێرەکە مەسەلەن فڵان کەس فارسی زانە عەرەبی زانێ لای گەورە بێ لای موهیمە بێ ئەو ئینگلیزی بزانی ئەڵێ ئەو قسە زۆر ڕاست ئەڵێ بولبول ئەڵێ ئینگلیزی ئەزانێ بابا زۆر مهمە زۆر شارە دەنگیزەکەی فولە ئینگلیزیەکەی فولە کە ئینگلیزیەکەی فولە مانای چییە؟ مانای ئەوە نییە ئەم کەسە عالمە ئەم کەسە زانای ئەم قسە ڕاستە زۆر جوانە ئەم کەسە بەس زمانێکی تر ئەزانێ و ناڵێ زمانی ئینگلیزی شتێکی کەمە زمانی ئینگلیزی شتێکی زۆر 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 گەورە ئەم قسەش ڕاست لەم سەردەمە نیعمەتە بەڕاستی چکە زە دەرگای زۆر شتێ بەرە بڕۆ ڕووەکەتەوە زۆر وڵات دەتوانی بشی سەردام کە ئینگلیزی بەکاربێنی زۆر ئیشە دەسەکەوێت سوکاتی پێ ناکەین، بەڵام دیسانەوە بزانە دانانە زەر ئینگلیز زادە زمان ئینگلیزی زمانێکی تیرۆستیە. ئالەم قسە لەگەڵتانی بێگومان زمانەکە واتە زمان خودی خۆی تاوانکار نییە باوڵێ ئەگەر تاوانیش ئەگەر ئەو کەسێک کە بە زمانەکە قسەکە گونجێت تاوانکار بی نەک خودی زمانەکە خۆی هەموو ئینگلیزی ڕێژەیەکی تیۆرستی تایە و زمان ئینگلیزی بە تیۆرستی بڵاو بۆتەوە بە داگیرکردن بڵاو بۆتەوە بە کوشت مەرجنیە وش بەو شێوازە بێ بەو شێوازە بێ ئەمەکە باز یەکەم با نمونی بدەین ئەوەی کە پێش لەوتەکەی پێشوە بە بڵێن کە لەوتەکەی پێشوە باسی ئەوەی کە ئەگونجیە کەسێک زمانی ئینگلیزیش نەزانێ و زۆر زۆر زانابێ خۆی ئەم ئەو قسە زۆر زۆر ڕاست من با نمونەیەک وەگرین زانای بەناوبانگی جیهان ئەلبێرت ئەینشتاین ئەم زانایە یەکێک لە کێشەکانی ئەوە بکە ئینگلیزیەکەی باش نەبووە تەنانەت لە کتێبی وی ئاینشتاین ئۆڵمانەک واتە لە کتێبی ساڵنامەی ئەینشتاین دا باسێکە با بڵێن لەو کتێب باسی ئەوکە کە ئەینشتاین لە ئینگلیزیتی ئەگەیشت بەڵام کاتێک قسەی پێکرد کەمەکەمە دوانی قسەکە لە ئاستی قوڵە نێتوانی واتە لە ئاستی پێشکەوتووە کاتێک کە گفتوگویەکی درودرێژ بێتتر نێتوانی بە ئینگلیزی قسەکە کەواتە ئینگلیزانێکی وانە بۆ کە ئەوەی کە ئێمە چاوەڕێکین لە کاتێک ئاینشتاین ئەشزانی چ زانایەکی زۆر زۆر بلیمەت بووە زانایەکی زۆر زۆر بلیمەت بوو بەڵام بەسم چیە زمانی ئینگلیزی هەزاران کەسی شێ لە دنیا ئینگلیزیکی زۆر چاک شێزان بەڵام زانایش نیم ئەو قسەی ئەم بە ڕێزە ڕاستە با نونێککە وەگرین ئێمە کەسێکمانەیە بە ناوی ئەلکساندەر سۆڵزەنستاین ڕۆمانوسێکی ڕووسیە ڕۆمانێکی نووسە بە ناوی وەرگێڕانی بۆ کراوە بۆ زمان ئینگلیزی بە ناوی کانسڵ وود واتە قاوشی شێرپەنجە ئەمە ڕۆمانەکێتی ڕۆمانەکە بێگومان بەهۆی نووسینی ئەو ڕۆمانە لە ساڵی 1970 ئەلکساندەر سۆڵزەنستاین خەڵاتی نۆبڵی پێدرا لەو ڕۆمانەدا بار بێشمانەچێت لەو ڕۆماندا باسی لە دۆخی نەخۆشخانەکە باڵێن ئەو نەخۆشخانە ئیسای ئەمێ گومان لەسەرەوە نییە ئەو نەخۆشخانە پێچێت چەندین دکتۆری پزیشکی تیابە ئەو پزیشکانە ئینگلیزیکی چاخچە پشتەن زانی بێ بەڵام کێ زیاتر ناوبانگی دەگرێت و کێ زیاتر دەم بڵێت دەوڵەمەنیش بووە ئەو ئەلکساندەر سۆڵزەن چکە خەڵاتی نۆ پارەیەکی زۆر ئەدێ بە براوەی خەڵاتەکە خۆ ئینگلیزیشی نەزانیەوە با بڵێن کتێبەکەی بە بێ ڕەزامەنی خۆشی کتێبەکەی وەرگێڕاوە سەر زمانی ئینگلیزی ئەوە تا ئاخاوتەرەکانی ئینگلیزی با بڵێن پێویستیان بە کتێبەکەی ئەو ڕۆمانەکەی ئەوە بووە لەناو هەموو میلەتانە باڵێن گەلانی دنیا چەندین کەسەی ئینگلیزیش نازانی و با نمونەیەکەوە گرین
پزیشکی بەناوبانگی فەڕەنسی دکتۆر ئەلەکسیس کارۆڵ. ئەویش ئینگلیزەکەی باش نەبووە، ئەویش هەر براوەی خەڵاتی نۆبڵە، پزیشکیکی نەشتەرگەری زۆر زۆر بنیمەت بووە. کتێبێکی هەیە بەناوی بە فەڕەنسی باوڵێن فەڕەنسی بەناوی لۆم سیت ئەنکۆنو، واتە مان ذی ئەنەون، ئەوە کراوە بە ئینگلیزیش الئینسان ذلك المجهول. ئەگەر بیکەنە کوردی، مرۆڤ بوونەوە لە ناسراوەکە لە ساڵی 1935، ئەو کتێبە نووسی یەکێکی لە کتێبە زۆر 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 چاکەکانی سەدەی بیستەم. ئەو کتێبە خۆی ئینگلیزەکەی باش نەبووە، ئەو کتێبیش نووسی و خۆی براوەی خەڵاتی نۆبڵ لە ساڵی 1912، ئەگەر هەڵ نەبم چەند ڕێوجێکی دۆزیە دوێ بۆ چۆنەتی تەخەڵکاری لەسەر بۆرەکانی خوێن. ئەوە بەهۆی ئەوە خەڵاتی نۆبڵی پێدراوە. ئینگلیزەکەش باش نەبوو، ئەو بە هەزاران نمونە هەیە کە باسی کرد، واتە ئەوەی کە بڵێ کەسێک ئینگلیزی هەیە ئینگلیزی نازانێ و زۆر زۆر زانایە، ئەو قسەی زۆر زۆر ڕاستە. هەیشە ئینگلیزیی چاکشە زانیە و کەسێکی ئاساییە، هەر بە نمونەی کە بێنەوە بۆی کە زیاتر بەرچاومان ڕوون بێ. لە کتێبەکانی ئەنیس مەنسوورە بەناوی بە دەوری جیهاندا لە ماوەی 200 ڕۆژدا، لەو کتێبە باسی ئەوە کە لە سەنگاپوری، ئەگەر هەڵم نەبم، باسی یەکێ لە بازرگانەکانەکە بەناوی تەکشا. ئەو باسی ئەو گەڕانەی خۆیەکە کە لە وڵاتانە لە مالدیڤ گەڕاوە، ئوسترالیا گەڕاوە، لە سەنگاپورە ئەگەر هەڵم نەبم باسیەکە. ئەو بازرگانێک باسەکە ئەڵێ نەک زمان تا تەمەنی تا نزیکەی 80 ساڵ ژیاوە ئەو بازرگانە، هەر خوێنواریشی نەبووە، خوێنواریشی نەبوو بە یەکێک لە بازرگانێکی زۆر زۆر گەورەش بوو، واتە هەر خوێنواری نەبووە، زمانیشی نەزانی و ئەڵێ لە ژیانی هەر نەخۆشیش نەکەوتووە. ئەوەی کە ئەو باسەکە کتێبەکە سواری ترۆمبێلیش نەبوو لە ژیانە سێ جووت پێڵاوی گۆڕیوە. بەڵام بەسم چی بەسی وەکو نمونە هێنامەوە بۆ دوایەوە کە لەناو ئاوخەنکەوە مردووە، زمانیشی نەزانی و ژیانیشی زمانی ئینگلیزیشی هەر زمانی نەزانیوە، زمانەکەی خۆی زانیوە زمانی وڵاتی خۆی، بەڵام زمانی ئینگلیزی نەزانیوە زۆر زۆر بازرگانێکی زۆر زۆر دەوڵەم بوو، ژیانیشی خۆشش بوو. بەڵام ئێمە هانی خەڵ نادەین کەوا فێری زمانی ئینگلیزی نەبێ بە پێچاوانەوە، بەڵام بەسمان ئەوەی کە کەسێک ئینگلیزی نەزانێ ئەگونجێ زانایەکی زۆر گەورە بێ و خزمەتی کۆمەڵگەی خۆشی بکات. بەڵام بەسمان ئەوانە بوو. سپاس بۆ گوێگرتنتان.